ناون شلون؟ جارة ريت ماكي تومر قلتوها زوزو زردخنة يا كم قرالة منا برو صرخو سلاو لبه أبي كاركتر كو هين بيت سلاو لتوش سلاو لبه باشي زور سباس تاكا من باشي زور سباس ناي برزت؟ من ناوم ريكار كاوية جيجا ريكار كاوة ناوي من بو أمرو كاركتري دراكولا مال بجاردو كباشيكا لا فامباير باشا لا ئەویش ڤامپایرەکان و زام هەموومانە زانین کە باز لە خوێن مژەکانە کاوانی کە لەسەر خوێنی لەسەر خوێن ئەژین حەزم کرد بۆ ئەو بۆ ئەم بەرنامەی هالووینی ئەمجارەیان خۆم کەمە دراکولا اینجا ئەمە یەکەم جاریشمە ئەوها خۆمە گۆڕم بەم شێوەی یەکەم جارمە تا ئێستا کە بۆ هالووین خۆم حازرەکەم هیچ ساڵێک نەمکردووە چکە زۆر خۆشە زۆر خەڵک ئەیکات بەڵام من یەکەم جارمە کە ئیمساڵ ئەیکەم و مەیکاپەکەشم سازان خان یارمەتییەم دەست و چاوی خۆش بێ زۆر سپاس یەکەم زۆر بەدڵمە اینجا هالووین یەکێکە لەوانەی کە زۆر کەس خۆی فری ئەکا یانی لەو ڕۆژەیە بە تەواوەتی خۆی فری ئەکا لە هەموو شتێک لە ڕووی ماکیاژەوە لە ڕووی جلوبەرگ پۆشینەوە لە ڕووی هەموو شتێکەوە کە وەکو چۆن بڵێ هیچ قسەیەکە لەسەر نییە بۆ ئەو ڕۆژە خۆت بکەی بە هەرچیەک چی لە بەر بکەی مهمەوە کارکتەری وەربگریت و خۆتی تاب دۆزیتەوە خۆتی شیتیانە دۆزیتەوە مهمەوە خۆت لەوران ئەو کارکتەرەیە کە هەڵە بژاردۆ بەرجەستەی بکەیت بۆ یە شتێکی زۆر خۆشە بنەک بۆ ئێمە بۆ وڵاتانی تریش بۆ هەموو کەس هیوادارم لەلای ئێمەش ئەو شتە بە هەمان تۆ وتت کارکتەری دراگۆڵان وەرگرتوانە بەڵێ ئەو شەمشەمە کوێرێ کە دواترە بێتەوە بە مرۆڤ بەڵێ زۆر جوان کردووتەتەوە عەباکێتی و بەزی تر هەنێ تەفاسیلی وتەیە نەمکردووە بەڵامی تر بەعام زۆرت لێت زۆر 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 لێت ئافرین چاوت ماشەکەم زۆر سپاس نابێت پێ بکەنی تۆ زۆر سپاس ئەوم بەدڵە بەر زۆر سپاس سلاو لەوێ سلاو بە قوربان گوڵ ماشەڵڵات لە وێ دەرێ گوڵی تەوانم زۆر حەزم لە فیلمی هیندیە ئەو ڕۆژە توش خۆت کرد هیندی زۆر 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 تێرە ساڕی گۆرانێکی هیندیش مادە بی لۆبرێ ناوڵا گۆرانی هیندی نازان بخوا نازان بەس دەزان بڵم نمستێ چی تر؟ سڵای دووسش چی؟ چوبکێ چوبکێ ئەم فەری خاتو سازانگیان تۆ هالووینت لەگە کولتوری خۆمانە تێکەڵ کردووە بڵێ حەزم دەکرشتەکی تایبەت بکەم دلی کوردیم لەبەرە لەگە جەمەدانی و برین میکیازەکەمان هەندێک بە شێوەیەکی ها ئەنکەبووتەک چاو نەمدەویست شتەکی زۆر ئۆڤەر بکەم بەس حەزم دەکرد کولتوری خۆشمان لە ناو بیتن زۆر باشە ئەمە ئاماژە زیاتر بەچی ئایا هەر ئەنکەبووتەکە یان پێی ئەنکەبووتی ها پێی سیسرکە نییە ئەنکەبووتە ئەم ئەنکەبووتەی ئێرەی من بزەوتکە خات و سازان ئەم کۆنسپتی پرۆگرامە چایبەتە بە ماکیاش خۆشت باشە زانی ئەنج پێم بڵێ چ ئامۆژگاریەکەت بۆ کچەکان هەیە بە تایبەت تۆ دواتر ئێمە بۆ لە ڕێکار و زانیاری بەڵێ یاعنی چەند بتانن کریف بن چەند بتانن لە دیتەیلسی گچکە گچکە ئەمەتانشا دەکەم باوەڕ دەکەم کە کچەکان ئەو ڕشتێکی زۆر زۆر جوان دەکەن بەس مهمە وەختێکی باش بدەنە خۆیان چکە ئەو میکیازەوی ئەوڕۆ دەکەن میکیازە نییە کە برین لە حەفلی بێ ئەوە زیاتر هەندێک وەختی پێداوێت چکە دیتەیلسە و قرسترە بیسەکەی دەبێت جوان حازر بکەن چکە ئەو ڕنگانەوی بەکار دێنن دەبێت بزان و تێکەڵ بکەن لەگە یەک و بە هەمان کات زۆر وچی قەڵەمەکی دادەنیش ڕسمی دەکەن حەسەب دایان چ بکەن بەس باوەڕ دەکەم کە شتێکی جوان دەکەن بەس تەرکیز بکەن و شتێکی چەند بتانن دیتەیلسی لەگەر میکیاج و پرچەکە و جلک و بەرگتان و ڕەنگە شتێکتانە دەست بیتن ئەوە زیاتر ئەم پوینتی دەدەم لەسەر ئەو شتانە بەڵێ ئەچینە لای زانیار زانیار چۆنی؟ چۆنی شنڕیەکەت حاڵە کڵاوەکەم لابرد ئەجە بیکەرەوە سەرت؟ شتێکیشە بە چاوا بووە ئەم بە زۆر دنیا لە بەرچاوم تاریک بوو بۆ شتەوە باشە زانیار؟ لێم هاتووە پێم بڵێ تۆ ئاماژە بەچی ئەەکەی شنڕێگیا من حەزم کرد تەقریبەن وەکو شکڵێکی زۆرە بکەم کە هەم کڵاوەکە هەم ئەم ماسکێکە لەسەر چاوەکە و پچێک بوو حەزم پێی بوو لە منەوە زۆر نزیک بوو سۆر حەزم بە مەیکەب نییە بۆ سەردەم و چاو من بۆی حەزم کرد ئەو بەکار بێنم و کردیشم بەزلان بر زووچکە ینی دنیا لە بەرچاو مان ڕەش بوو بەو بەو ماسی ڕەشوانێ تا زۆر زۆرپاس زۆر جوانە دووکەکەت ئەچینە لای کچەکان زانم کچەکان هەستیان چۆنە بینەرانی ئازیز پێشەوە بچمە لای کچەکان حەزەکەم ئاماژە بە شتێک بم پێشتر پێم وچ بوون.
که آمادمو تمه زور باشی تزه با بواری فرشن و با بواری جلو برک بای اما کنسپتی ام رومان دوباره لگل آمادمو ده کنسپتکش چیه؟ ماوی که زوره که اما کمپینک من را گنجو باوی عزیز باوی اوش لمالا و بجداری بکن لپروگرامی جوان کیلی و ببش نبین لپروگراما اویش کمپینی آماده موده که لینستاگرامی ات آماده اندر داشت عراق و وینکانی خودتان اعلانم با اینستاگراما بلام هر پروگرامو بفلترک با امجاره فلتری انجوی حلب جرن و لگل هاشتاگی انسپایرین مود دواتر وینو ویدوکانی خودتان بنرن با اینستاگراما لجنه جانکیله حسن گنزنی با اکت اوی که زورترین پوینت بدست بینه ابت خوانی خلاته کی گوره للاین آماده و آماده ایوش دبیر نکاتو لجنش دلی باشا باید حالا با میکپی که زور زور جوان بکن و نکانتان زور جوان بگرنو و نک او میکپی که ایکن سبارت به هالوینه اگر در بنو اما چهار و نکانی ایوین باید بزنین که ابت خوانی خلاتی آماده